سڵاو قوتابیانی ئازیز ئەمڕۆ دێن باس دەکەین باسی بابەتەشکە دەکەین لە بەندی شەشەم لە کەرتی یەکەم ئەویش باس دەکات باسی کۆنترۆڵکردنی کۆمەڵەی زیندەیەکان دەکاتن دەبا بێن بزانین ئایا کۆنترۆڵکردنی کۆمەڵەی زیندەیەکان چین دەبێ هەندێک هۆکار هەنەکەوە چ دەکەن کار دەکەنە سەر کۆمەڵەی زیندەیی وا دەکەن کۆمەڵەی زیندەیی ڕێژەکەی چی لێ کەم بێتەوە یاخود زۆر بێتن هەندێک لەو بابەتانی کەوا ئێستا دێین باس دەکەین پێیان دەڵێن چی هۆکارە سنووردارەکان بزانین ئایا limiting factor چییە بریتینە لەو هۆکارانەی کەوا ڕێگری لە گەشەی کۆمەڵەی زیندەیی دەکەن لەو ژینگەی کەوا تێدا دەژین کەواتە هەندێک هۆکارمان هەیە ڕێگری دەکات لە چی لە گەشەی کۆمەڵەی زیندەی واتە ناهێڵێت کۆمەڵەی زیندەی چ بکاتن گەشە بکاتن کە ئێستا دێن باسی ئەم هۆکارانە دەکەین. چەند جۆرە هۆکاری سنووردار هەنە کەوا دەست دەگرن بەسەر چی؟ بەسەر قەبارەی کۆمەڵەی زیندەیی، بەسەر چی؟ قەبارەی کۆمەڵەی زیندەی واتە بەسەر ژمارەی تاکەکان. گوتمان کە دەڵێین قەبارەی کۆمەڵەی زیندەی واتە مەبەستمان چیە؟ ژمارەی تاکانی کۆمەڵەی زیندەییە. کە گوتمان شوێنی دابەشکردنی تاکان مەبەستمان شێوازی بڵاوبوونەوەیە. کە گوتمان تاکەکان بەسەر ڕووبەر و یاخود قەبارەدا دابەش دەبن، ئەوە چڕی کۆمەڵەی زیندەییە. کەواتە چەند جۆرە هۆکاری سنووردار هەنە کار دەکەنە سەر قەبارەی کۆمەڵەی زیندەیی، تەبعەن دوو هۆکاری سنووردار هەنە کە یەکەکیان پێی دەبێن چی قوتابیان؟ ئه یەکیان پێی دەبێن چی هۆکاری پشت نەبەستنە بە چی بە چڕی واتە پشت نابەستێتن بە چی بە چڕی کۆمەڵی زیندەکە ئێستا دێن باس دەکەین واتە ئەوە نییە ژمارە تاکان چەند بیان چەند نەبیتن وەکو چی وەکو کەش و هەوا وەکو لافا وەکو ئاگرکەوتنەوە کە بە یەک ڕێژە دەبێتە هۆی چی کەمبوونەوەی ژمارەی چی کۆمەڵەی زیندەیەکان بێ گوێدانە قەبارەی کۆمەڵەی زیندەیەکە. بۆ نمونە ئەگەر هاتوو دارستانێک تووشی چ بوو ئاگرکەوتنەوەی بوو واتە سوتاندنی دارستانێ دەبێتە هۆی چی؟ دەبێتە هۆی لەناوچنی سمۆرەکان هیچ جیاوازیەک ناکە ئایا عەدەدی سمۆرەکان چەندە ئەگەر 20 بی ئەگەر 200 بی هەمووی لەناو دەباتن عەفوەن ئەوە بە نسبەت چ بە نسبەت هۆکاری پشت نەبەستن بە چی بە چڕی واتە بۆ نمونە ئەگەر ئیمتحان لۆت هاتوو کام لەمانە نمونە بۆ هۆکاری پشت نەبەستن بە چڕی ئەلف کەش و هەوا با لافاو جیم ئاگر کەوتنەوە دار هەموو ئەمانە هەموو ئەمانە کار لەوەی ناکاتن ئایا پشت بە چڕی بەس یان نەبەستی بۆ نمونە کاتێکەوە دارستانێک دەسوتێتن ئەو دارستانە بێ ژێدانە ئەوەی کەوا ژمارەی سمۆرەکان بۆ نمونە وەکو سمۆرە چەند بیتن هیچ جیاوازی ناکە هەمووی بە یەک جار لەناو دەباتن بەڵام هەندێک کاتیش چمان هەیە هۆکارمان هەیە پێیان دەڵێن چی پشت بەستوو بە چڕی واتە پشت بە چ دەبەستیتن بە چڕی دەبەستیتن وەکو چی وەکو کەمی خۆراک ئەگەر هاتوو ڕێژەی ڕێژەی چی ڕێژەی تاکەکان زۆر بێتن واتە ئەگەر هاتوو چڕی زۆر بیتن ئەوە کار دەکاتە سەر چی خۆراک لۆ دەبێتە هۆی چی کەمبوونەوەی خۆراک و کار دەکاتە سەر شوێنی هێلانە و حەوانەوە واتە چی لێ دێتن شوێنی هێلانە و حەوانەوە چیان لێ دێتن تاسیری هەیە ئەگەر ڕووبەرەکە کەم بیتن ژمارەی زۆر لە چ هەبیتن لە ئەو زیندەوەرە هەبیتەوە تاسیری لێ دەکات. بۆ نمونە شوێنێکمان هەیە کەوا توانای بەخێوکردنی چی هەیە کۆمەڵێک لە زیندەوەری هەیە بەڵام بەپێی چ بەپێی محدود بۆ نمونە دەتوانێت سە زیندەوەر تێدا بژیتن لەو شوێنە هەم لە ڕووی شوێنی حەوانەوە هەم لە ڕووی خۆراکەوە بەڵام ئەگەر هاتوو خۆراک کەم بوو یان عەدەدی زیندەوەرەکان زۆر بیتن ئەوە چ دەکاتن تاسیر لەو شوێنە دەکات ئەمەش پێی دەبێت چ پێی دەبێت توانای بەخێوکردن کەواتە توانای بەخێوکردن چییە بریتیە لە توانای لەخۆگرتن و بەخێوکردنی ژمارەیەکی زیندەوەران لەلایەن ژینگەیەکی دیاریکراو لەلایەن چی ژینگەیەکی دیاریکراو بەهۆی چی بەهۆی داهات و ئەمەش کەوا تاسیر لە چ دەکات لە گەشەکردنی کۆمەڵی زیندەیەکەی دەکات تێبینی وەکمان هەیە هەندێک جار چڕی کۆمەڵی زیندەیی زیاد دەبێت ئەو زیادبوونە چڕی کۆمەڵی زیندەی دەبێت هۆی کەمبوونەوەی چی داهات و توانای بەخێوکردن کەم دەبێتەوە یان بە پێچەوانەوە. بابەتەشکەمان قوتابیان ئەوی چیە باسی کەمی زۆری لە قەبارەی کۆمەڵە زیندەیەکان دەکاتن ئایا قەبارەی کۆمەڵە زیندەیەکان کەم بیت یاخود زۆر بیتن چ کاریگەریەکی هەیە دەبێت زیاد و کەمی لە قەبارەی کۆمەڵە زیندەکان پەیوەندی بە چیەوە هەیە واتە ئەگەر هاتوو کۆمەڵەی زیندەی قەبارەکەی زۆر بێتن یاخود کەم بێتن ئایا پەیوەندی بە چیەوە هەیە دەبێت بەندە بە گۆڕانکاریەکانی ژینگەوە ئایا بەندە بەچی بەندە بە گۆڕانکاریەکانی ژینگەوە نمونەیەکمان هەیە بۆ نمونە لە وەرزێکی وشکدا لەوانەیە ژمارەی تاکانی کۆمەڵەی زیندەیی چی ئاسکەکان لە دارستانێکی دیاریکراودا کە دەژین کەم بێت و ئەگەر هاتوو وەرزێک کەوا چ بیت و وشکە ساڵی بیتن ئەویش بەهۆی چی بەهۆی نەبوونی خۆراک و وشی و هەروەها گەرمیەوە تێبینێکمان هەیە دەبێ زانا شارڵز ئیرتۆن چ دەبێتن دەبێ شەرت نییە بەس گۆڕانکاریە ژینگەیەکان تاسیر لە چ کاتن لە کەمی و زۆری قەبارەی کۆمەڵی زیندەی کاتن بەڵکو چی بە بۆچوونی خۆی وا بۆکەوە کەمی زۆری قەبارەی زیندەیەکان تەنها پەیوەندی نییە بە گۆڕانکاریەکانی ژینگەوە ئەدی کو و بۆ نمونە پەیوەندی بە چ شەیە بە کۆمەڵەیەکی زیندەی لەسەر کۆمەڵەیەکی زیندەی تر کە ئێستا دێ باسی دەکەین نمونەی وی کە ئەو باس دەکات باس دەکات باس دوو جۆرە زیندەوەر دەکات دوو کۆمەڵە زیندەی دەکات یەکیان کەوێشکەشی چێویە ئەوی کەش پشیلەی چێوی پرسیارێک دەکەین ئایا زانا شارڵز ئیرتۆن چۆن وەسفی کەمی زۆری لە قەبارەی کۆمەڵە زیندەیەکان کرد؟ قوتابیان چی کرد؟ هەستا تێبینیەکی کرد ئەویش ئەوە بوو تێبینی هەر کاتێک ژمارەی کەڕێشکێکی شێوی لەو شوێنە ئەگەر هاتوو ژمارەیان زیاد بێتن بەهۆی چی بەهۆی زۆربوونی خۆراکەوە ئەوە دەبێتە هۆی زۆربوونی چی پشیلەی چێوی لۆ چونکە پشیلەی چێوی لەسەر ئەو کەروێشکە دەژیا واتە هەرچەندە کەروێشکە چێویەکە زیاد بەیە پشیلەی چێویش زیاد دەبوو بەڵام ئەگەر هاتوو خۆراک کەم بێتەوە ئەوە دەبۆ هۆی چی دەبۆ هۆی کەمبوونەوەی کەروێشکی چێوی لە هەمان کاتدا دەبێتە هۆی چی کەمبوونەوەی پشیلەی چێوی کەواتە تەنها بە بیروڕای ی ئەو زانایە تەنها گۆڕانکاریە ژینگەیەکان نابێتە هۆی چی کەمی و زیادی قەبارەی کۆمەڵی زیندەی بەڵکو هەندێک جار هەندێک جۆری زیندەوەر تاسیری هەیە لەسەر چی جۆری دیکە لە زیندەوەران وەکو ئەو نمونەیەکەوە باسمان کرد بەڵام بۆچی ئەو سوڕێک کە زانا شارڵز ئیرتۆن باسی کردو زۆر ورد نەبووە چونکە دەبێن لە دواییدا بۆیان دەرکەوت ئەو سوڕانەی کەوا بەسەر کۆمەڵی زیندەی کەروێشکێکی چێویدا دەهات خۆی لە خۆیدا لە هەر ژینگەیەش کە بیتە ڕووداتن ئەگەر بێت و لەو ژینگەیەدا پشیلەی چێویش تێدا نەبێتن کەواتە بەمەوە ئاماژەیە ئیرتۆن زۆر ورد نەبووە. ئەو مەترسیانەی کەوا ڕووبەڕووی کۆمەڵە زیندەیە بچووکان دەبنەوە چییە؟ دەڵێن گەشەی خێرای کۆمەڵەی زیندەیی مرۆڤ بۆتە هۆی کەمبوونەوەی زۆر لە ژمارەی تاکانی کۆمەڵەی زیندەیەکانی دیکە. ئەگەر قوتابیان لە بیرتان بێ ئەمە لە بیدایەتی دەرس باسی ئەومان کرد گۆتمان لە ساڵی 1996 ژمارەی کۆمەڵەی زیندەیی مرۆڤ گەیشتە چەند؟ 6 ملیار. واتە بە شێوەیەکی چی؟ بە شێوەیەکی خێرا زیادی کرد بە بەراورد لەگەڵ 3900 واتە لە مدەی 96 ساڵ سێ ئەوەندە زیادی کرد. ئەمەش بوویتە هۆی چی؟ کەمبوونەوە، کەمبوونەوەی چی؟ زۆر لە ژمارەی تاکەکانی دیکەی کۆمەڵەی زیندەیی. بۆ نمونە تەنها چی؟ 200 پرنجی شێوی ماوەتەوە بەهۆی چی؟ بەهۆی ڕاوکردن واتە مرۆڤەکان هەستای لە چیان کردیا؟ هەستان بە ڕاوکردنی پرنجی شێوی و وای لێ هاتی عەدەدی پرنجی شێوی چی لێ بێت کەم بێتەوە بۆچی بۆ 200 200 پرینگ و هەروەها ئەوە چیە لە ڕێگای ڕاوکردن و و هەروەها تێکدانی لانەکانیان. بۆچی کۆمەڵە زیندەیە بچووکە وەکو پرنجی شێوی ڕووبەڕووی لەناوچوون دەبنەوە دەبێت چونکە بەهۆی دوو شتەوە یەکەمیان دەبێت تێکچوونی ژینگە ئەگەر هاتوو ژینگە تێکچوو ئەوە ئەوانیش لەناو دەچن یاخود دەبێت جووتبوونی ناوەکی چۆن بەهۆی ڕووداوەکانی ڕەشەبا یاخود ئاگرکەوتن یاخود لافاو یاخود بڵاوبوونەوەی نەخۆشی، کۆمەڵە زیندەیە بچووکان چیان لێ دێت لەناو دەچن. مەبەست چیە لە کۆمەڵە زیندەی بچووکان؟ ئەو کۆمەڵە زیندەیە کەوا عەدەدیان کەمە، ژمارەیان کەمە. بۆ نمونە ئێستا داینۆسۆر ئایا لەسەر زەویدا مایە؟ نا. لۆ؟ چونکە کاتی خۆی ژمارەیان کەم بوو، ئەو ژمارە کەمە بۆ هۆی چی؟ بۆ ئەوەی کەوا بەیەکجاری لەناو بچیتن و ژمارەیەکی کەم لە تاکانی تاک مایتەوە بە هۆی چی پارێزگاری کردن لە خۆیان کەواتە تێکچوونی ژینگە. ئەوجە چ ڕەشەبا بێت، چ ئاگر کەوتنەوە بێت، چ لافاو بێت یاخود بڵاوبوونەوەی نەخۆشی وا دەکاتن کۆمەڵە زیندەی بچووکان لەناو بچن، ئەگەر هەر هەمووشان لەناو نەچی ژمارەیەکی کەم تێدا دەمینێت وەکو چی وەکو پرنجی کێوی. یا هەندێک جار جوتبوونی ناوەکیش دەبێتە هۆی چی دەبێتە هۆی لە کەمبوونەوەی چی کەمبوونەوەی کۆمەڵە زیندەی بچووکە لۆ جوتبوونی خزمانە وا لە تاکانیان دەکات کەوا زیاتر دووچاری چ بن نەخۆشیە بۆ ماوەیەکان بن و تەمەنیان کورت بێتەوە زۆر جار قوتابیان دەڵێن وا باشە لە نێوان خزمەکاندا هاوسەرگیری نەکرێت لۆ ڕەنگە کچە مامێک یاخود کوڕە مامێک زەواج بکەن بێتە هۆی چی بێتە هۆی گواستنەوەی نەخۆشیە بۆ ماوەیەکان. قوتابیان دێنە سەر چی کەرتی دووەم لە بەندی شەشەم ئەوی باس دەکاتن باسی گەشەی کۆمەڵە زیندەییەکان دەکات بەڵام لە چێدا مرۆڤ ئەو کاتێک بە خوێندنەوەی ئەم بەشەوە دەیبەیتە سەر کۆمەڵەی زیندەی مرۆڤ نزیکەی چی نزیکەی 10,000 کەس زیادی کردووە واتە ئەتوو کاتێکەوە ئەو بەشە دەخوێنی ئەو بابەتە دەخوێنی ها ئەوجە بە دەرسێکە دوو دەرسە یان سێ دەرسە لە جیهاندا دەبێ وا مەزەندە دەکەن نزیکەی چی 10,000 کەس لە دایک بیتن واتە زیاد بیتن و پێشبینێکی مێژووی بۆ ئەم گەشەکردنە خێرایە نییە ئایا بۆ هۆی چیەوە بووە لە ماوەی ئەم سەدانەی دوایدا ڕوویدا کەواتە هۆی ئەم گەشە خێرایە چییە پرسیار دێتە پێش ئایا هۆی ئەم گەشە خێرایە چییە و هەروەها تا چەند دەتوانێت بەردەوام بێتن ئایا هۆیەکەی چییە واتە چەندیشدا دەتوانێت بەردەوام بێت واتە کاتی خۆی 200 ساڵ پێش 300 ساڵ پێش نەیانزانی پار ئەو ساڵەی ژمارەی تاکانی کۆمەڵی زیندەی مرۆڤ زیاد دەکاتەوە واتە پێشبینیەکی مێژووی بۆ ئەم گەشەکردنە نەبووە بەڵام ئایا هۆیەکەی چییە ئێستا دێن باس دەکەین تا ئەم مێژووی گەشەی کۆمەڵی زیندەیی لە ماوەی 500 هەزار ساڵی ڕابردوو تا نێوان 10,000 بۆ 12,000 ساڵ پێش ئەمڕۆمان زۆر بە هێواشی کۆمەڵی زیندەی بۆ مرۆڤی هۆشدار چیە گەشەی کردو لۆ چونکە لەم ماوەیەدا خەڵک بە شێوەیەکی کۆمەڵی بچووکی کۆچەر واتە بە شێوەی کۆچ ئەوڕۆ لەو شوێنی بوونە سبەینێ لە شوێنێک کە بوونە دووس بەگەن لە شوێنێک کە بوونە وان پێیان دەڵێ چی کۆچەر دەژیان هێز و وزەیان تەنها لە ڕێگەی چی بووە لە ڕێگەی ڕاوکردنی گیانەوەران و کۆکردنەوەی تۆ ڕۆکان و میوەی ناوکدار و گوێز و بندق و توێکڵدارەکان وەرگرتووە ئەم شێوازە ژیانە پێی دەڵێن چی پێی دەڵێن ڕێگەی ژیانی ڕاوچی کۆکەر واتە بە کورتی نزیکەی 500 هەزار ساڵ پێش ئێستا ئەم گەشەکردنە بۆ شێوەی نەبووە بۆ چونکە بە شێوەی چ بوونە مرۆڤەکان کو دەژیان بە شێوەی ڕاوکردن کە پێیان دەڵێت چی ڕاوچی کۆکەرەوە شوێنێکی سابتیان نەبووە عفوان خۆراکەکی باشیان نەبووە بەڵکو چیان کردیان ئەو ڕەکە لۆ شوێنێ خۆراکیان دەستکەوتو لەوانەیە سمێنی خۆراک نەبیتن دووز بێ لەوانەیە شوێنی حەوانەوەیان نەبووە کەواتە ژمارەی کۆمەڵەی زیندەیەکان بە شێوەیەکی خێرا زیادی نەکردو ئەو کاتی بەڵام گەشەی سەردەمی ڕاوچی کۆکەرەوە نزم و داڕما بوو بۆ هۆی چیوە ئەم هۆیش دەگەڕێتەوە بۆ هۆی چی بەرزی ڕێژەی مردن واتە ئەو کاتە ڕێژەی مردن زیاتر بۆ وەک لە ڕێژەی چی زۆر بوون بۆ چونکە دووچاری مەترسی دەبن و یاخود شتێشان دەخوارد نازانن ئایا ئەمە ژەهرە ژەهر نییە یاخود زۆر جار گیانەوەرە دڕندەکان چیانەکەی هێرشیان دەکردە سەریان بەڵام پەرەسەندنی کشتوکاڵ ئەگەر بێت و باس بکەین بابەتێکە دەبێت شێوازی ژیانی ڕاوچی کۆکەرە کەی دەستی بۆ گۆڕان کرد دەبێن شێوازی ژیانی ڕاوچی کۆکەرە دەستی بۆ گۆڕان کرد بە نزیکەی لە نێوان چی دە بۆ 12 هەزار ساڵ پێش ئەمڕۆمان کەوا خەڵک هەستا بەچی بە چۆنێتی ماڵیکردنی گیانەوەرە واتە گیانەوەری بەخێو دەکرد و هەروە هەست دەسەر بەچی بە کشتوکاڵ و هەروە هەندێک ڕۆژی دابینکردنی خۆراکی دۆزیەوە واتە لە شوێنێک نەچوە شوێنێک لە شوێنێک بە سابری دەماوە هەر دەسە بەچ بە بەخێوکردنی مەڕوماڵات هەروە ئەنجامدانی کشتوکاڵ ئەم گۆڕانکارە کتوپڕە لە شێوازی ژیاندا بە شۆڕشی کشتوکاڵ دەناسرێتن کەواتە ئەم گۆڕانکاریە پێی دەڵێن چی شۆڕشی کشتوکاڵ کە دەبێتە هۆی چی گۆڕانێکی قوڵ لە هەموو ڕۆکی ژیاندا گرنگترین لایەنی کشتوکاڵی کە بەدەست هاتبی چییە؟ دەبێن گرنگترین لایەن کە کشتوکاڵی بەدەستی نابریتە لە چ لە جێگیربوونی مرۆڤ واتە ئەوە نەدەبوو بدرێت ڕێژەی زۆر لە مرۆڤ لەناو بچیتن کەواتە ئەلف جێگیربوونی مرۆڤ و دووەمیشان. بۆ هۆی چی؟ زیادبوونی خۆراک لە ئەنجامدا کۆمەڵی زیندەی مرۆڤ دەستی بە چ کرد؟ دەستی بە گەشەکردن کرد. کەواتە گەر ئیمتحان بۆ تاتۆ کەنجین کۆمەڵی زیندەی مرۆڤ دەستی بە گەشەکردن کرد دەبێت لەو کاتێکەوە چ بوو؟ دەستی کرد بە ئەنجامدانی کشتوکاڵ. قوتابیان بابەتەشکانە کەوا پێی دەنووسرێت تەقینەوەی کۆمەڵەی زیندەیی، گەشەی کۆمەڵەی زیندەیی مرۆڤ لە ماوەی سەدەکانی ناوەڕاستدا کەوا بەردەوام بوو، بەڵام بەهۆی بڵاوبوونی نەوعە نەخۆشییە کەوا پێی دەنووسرێت پەتای تاعون کەوا پێی دەڵێن مردنی ڕەش لە ساڵی 1347 بۆ ساڵی 1352 واتە لە مدەی پێنج ساڵدا بۆ هۆی لەناوچوونی چی 25% 25% چی دانیشتوانی ئەوروپا. پاشان کۆمەڵەی زیندەی مرۆڤ زۆر بە چی بە خێرای دەستی کرد بە چی بە گەشەکردن بە تایبەتی دوای ساڵی 1650 بەهۆی چی بەهۆی نزمبوونەوەی ڕێژەی مردن. ئایا ئەو هۆکارانە کەوا چی بوون؟ پرسیارێکی زۆر گرنگ دێتە پێشمان قوتابیان. ئا ئایا ئەو هۆکارانە کەوا چی بوون کە بوونە هۆی گەشەی خێرا و کەمبوونەوەی مردن لە مرۆڤ دوای ساڵی 1650 واتە گەر تەحدیدی کرد دوای ساڵی 1650 دەبێت سێ شتمان هەیە یەکەمیان عفوان خاوێنی و ڕێشوێنە دروستەکان پاک و خاوێنی ئەوە سەبەبێک بوو دووەمیان چاودێریکردنی نەخۆش و هەروە کۆنترۆلکردنیان واتە ئەگەر هاتوو هەر کەسێک نەخۆش بە ڕاستەخۆ دەیانناردە نەخۆشخانەکان و چاودێریان دەکرد سێمیشیان زیادبوونی خۆراک و چاکردنی لایەنی چی لایەنی مادی گەشەکردنی کۆمەڵی زیندەی مرۆڤ لە جیهاندا بەم شێوە بوو ئەگەر بێت و باس بکە یەک یەک دەڵێن لە ساڵی 1650 گەیشتە 500 ملیۆن لە ساڵی 1800 گەیشتە یەک بلیۆن و لە ساڵی 1930 گەیشتە چەند؟ دوو بلیۆن باشە و لە ساڵی 1960 تا ساڵی 1987 لە سێ بلیۆنەوە بۆ چەند بووە 5 بلیۆن ئەمەش بە نسبەت چی بە نسبەت ئەوەی کەوا لەو چەند ساڵە ژمارەی تاکانی کۆمەڵی زیندەی مرۆڤ لە چدا بووە لە زیادبوون دابووە کۆتا بابەت کە دێن باس دەکەین گەشەی کۆمەڵی زیندەیی لە ئێستادا چۆنە، ڕێژەی گەشەی گشتی لە کۆتایی شەستەکانی سەدەی بیستەمدا واتە لە ساڵی 1960 ەوە بەدواوە گەیشتە چێندە گەیشتە ئەوپەڕی واتە زۆر زیادی کرد ڕێژەی گشتی تاک گەیشتە چی 0.021 پاشان ڕێژەی لەدایکبوون لە زۆر وڵاتدا چی دەهات نزم بووە بە شێوەیەکەوە ڕێژەی گەشەکردن بەرە بەرە بە هێواشی نزم بووە تا گەیشتە چەند لە o point o 21 بۆ چەند o point o 14 بۆ هەر تاکێ و لە ساڵی 1999 ئەحسایە کرا دەبینی کەوا ڕێژەی کۆمەڵەی زیندەی مرۆڤ لە هەموو جیهاندا گەیشتە چەند؟ شەش بلیۆن کەوا ڕێژەی گەشەی تاکە کەسێک چەندە؟ o point o چاردەی بمە ژمارەی خەڵکی زیادکرا بۆ کۆمەڵەی زیندەیی بۆ چەند؟ بۆ هەر ئەوەک بۆ چەند؟ بۆ 84 لۆ چکە o point o چاردە فی چ بکە شەش بلیۆنی کە دەکات چەند؟ دەکاتە 84 ئەو ڕەقەمە ئەوش بە نسبەت چی بە نسبەت ئەمەیان جیاوازی لە نێوان وڵاتە پەرەسەندوەکان و وڵاتە تازە پێگەیشتوەکان چییە دەبێن دوو جیاوازیە لە وڵاتە پەرەسەندوەکان ئەوانێکەوە پێشکەوتونە لە سەدا بیستی کۆمەڵی زیندەی مرۆڤ پلەی فێربوون و دروستی خەڵکی باشترە لە وڵاتیش وەکو وەکو یابان بەڵام ئەو وڵاتانی کەەوە تازە پێگەیشتونە لە سەدا هەشتای کۆمەڵی زیندەی مرۆڤ پلەی فێربوون دروستی خەڵکی چۆنە زۆر باش نییە. گەشەی کۆمەڵی مرۆڤ نزمە دەگاتە چەر o point o یەک بەڵام گەشەی کۆمەڵی مرۆڤ بە شێوەیەکی خێراتر گەشە دەکات دەگاتە o point o دوو. قوتابیان بەم شێوەیە کۆتایمان بە بەندی شەشەم هینا بە بابەتی ئەمڕۆ هینا تا دەرسی ئایندە بەخواتان دەسپێرین بە هیوای ئەوەی کەوا سوودێکمان پێ گەیاندبن.